سڵاوتان لێبێت بەرنامەی ئەمجارەی دەرووندروستی تایبەتە بە پەیوەندی نێوان کەسی، پەیوەندی نێوان تاکەکان و ئەوەی کە پێی ئەوترێ خاڵی لاواز و کاریگەرییەکانی لەسەر ژیانی ڕۆژانەی تاک. بینەرمان بن. پەیوەندی نێوان کەسی، ئاڵوگۆڕکردنی بیرۆکە و زانیاری و هەست و سۆزی تاکە لەگەڵ کەسانی دەوروبەرە. بینەری ئەم ڕاپۆرتە بن دەربارەی ئەو شێوازی پەیوەندیکردنانەی کە لە نێوان تاکەکانی کۆمەڵگایا ڕوئەیات. جۆرەکانی پەیوەندی نێوان کەسی. چوار جۆری سەرەکی لە پەیوەندیکردن هەن کە ئەکرێت یەکێک لەوانە یاخود بەیەکەوە ڕووبدەن. یەکەم، پەیوەندیکردنی زارەکی. بەربڵاوترین جۆری پەیوەندیکردنە لە ڕێگای قسەکردن یاخود زمانی ئاماژە. دووەم، پەیوەندیکردنی نازارەکی. پەیوەندیکردن لە ڕێگەی زمانی جەستە، ئاوازی دەنگ، دەربڕینەکانی ڕوخسار بۆ ئاڵوگۆڕکردنی بیرکردنەوە و هەست و سۆزەکان. سێهەم، پەیوەندیکردنی نووسراو. پەیوەندیکردن لە ڕێگەی نووسینی نامە، نامەی مۆبایل، ئیمەیڵ و تۆڕە کۆمەڵایەتییەکان، بە گشتی زیاتر لە بواری بازرگانیدا بەکاردێت. چوارەم، پەیوەندیکردنی بینراو. لەم جۆرەی پەیوەندیکردندا زیاتر وێنە، خشتە، گرافیک، نەخشە و لۆگۆ بەکاردێت لە بڵاوکردنەوەی زانیارییەکان. ئەم جۆرەی پەیوەندیکردن لە زۆرینەی کاتدا هاوکات دەبێت لەگەڵ پەیوەندیکردنی زارەکی و نووسراودا. یەکێک لەو بابەتانەی کە لە پەیوەندی نێوان کەسییە جێی گفتوگۆیە ئەویش خستنەڕووی نوقتە زوعفە، خاڵی لاواز، بۆ زیاتر قسەکردن لەسەر ئەم بابەتە میوانداری بەڕێز خاتوو ڕێزان نادرمان کردووە کە بەڕێزیان دەروونناسن. بەخێر بێی. زۆر سوپاس خاتوون گیان، سوپاس بۆ دەرفەتەی کە بە منت بەخشیوە. زۆر سوپاس بۆ بەڕێزتان. پرسیارەکەمان بەوە دەست پێ ئەکەین، پەیوەندی نێوان کەسی ئەبێت چۆن بێت لە ڕووی گوفتار و مامەڵەکردنەوە کە تەندروست بێت؟ بەڵێ خاتوون گیان، خۆی ئێمە پەیوەندی هەمیشە لە نێوان کۆمەڵگا یان کۆمەڵا گرنگە کە لە دەستپێکردنی لە بەینی دوو کەسەوە دەست پێ ئەکا هەتا سێ کەس و بڕۆ بۆ زیاتر ئەمانە ئەم پەیوەندیانە ئەبێ هەمیشە هەبێت بۆچی بۆ لایەنی دەروونیت چونکە هەموو کەسێ پێویستێتی لەگەڵ کەسێکا گفتوگۆ بکا هەتا بتوانێت ئارام ببێتەوە بۆ شتانەی کە هەیەتی بەڵام لەگەڵ ئارام بوونەکەیا جاری وا هەیە پێویستە کات ئێمە ئەو شتانەی کە گرنگە بەلامانەوە باسی کەین یەکەمجار زۆر شتی تایبەتمەندی خۆمان باس نەکەین چونکە تایبەتمەندی پێویست ناکا هەموو جارێ بێتە ناو گفتوگۆکانەوە ئەتوانین بە شتی گشتی باسی شت بکەین هەتا ئاشنابوون بە بەرامبەرەکەمان هەتا ماوەیەکی زۆر تەواوەتی متمانە بە بەرامبەرەکەت ئەکەی دوای ئەوە ئەتوانین ئنجا بچینە ناو وردە وردە ئەویش بە سنوورداری پێویستی. ڕێژەی پێویستەکان ئەتوانین بەرامبەرەکەمان شلی بینەوە و گفتوگۆ لەگەڵیا بکەین. ئەگینا ئەگەر بێت و ئێمە ئەو متمانەیە لەگەڵ مرۆڤا بۆ بەرامبەرەکەمان دروست نەکەین، کەواتە گرفتی دەروونی بۆ خۆمان دروست دەکەین. ئەو ساڵە کە کاتێ تووشی گرفتی دەروونیەکان نەبین بۆ خۆمان چێ بین بەراستی بۆ خۆمان بە تەنها بین ئەبێت لە چوارگۆشەیەکا بە تەنها بمێنینەوە بەبێ ئەوەی پەیوەندی لەگەڵ بەرامبەرەکانمانا بکەین. کەواتە ئەوەی بەڕێزتان ئەیڵێن ئاساییە ئەگەر کەسەکە بناسی و متمانەکە دروست ببێت ئەو بابەتەی کە ئەوترێ من کۆمەڵێک خاڵی بەهێزم هەیە کە شانازی پێوە ئەکەم کۆمەڵێک خاڵی لاوازیش کە خۆم حەز ناکەم زۆر کەس پێی بزانێت کەواتە گەر متمانەکە هەبێت ئاساییە کەسەکە بتوانێت خاڵە لاوازەکانی خۆشی باس بکات؟ ئەکاتە سەر ئەوەی پەیوەندی ئەم دوو کەسە چەند بەهێزە و چەند متمانەت پێ هەیە. تەجروبەی بچووکی بکە لە بیدایەتا، تەجروبە چونکە باشترین سەلماندنە بۆ ئەوەی کە تۆ ئەتوانی شتە گەورەکانی دوایی بەیتە دەست کە پێی ئەڵێن خاڵە لاوازەکانت. خاڵە لاوازەکانت زۆر بە ئاسانی ناچێتە بەردەمی هەموو کەسێکەوە چونکە خۆت ئاشنای پێیت و ئەزانی لە چیا باشیت و چیش خراپیت. شتە باشەکانت کەی خستە سەر مێز بۆ خەڵک، شتە خراپەکانت ئەگەر بشزانرێت زۆر شەرم نابێ بۆت، چونکە خاڵە بەێزەکانت عەرز کردووە پیشانی یاوە و تواناکەی تۆ لە کوایە. بەڵام ئەگەر ئەو کەسەی بەرامبەرت متمانەت پێ کرد لە شتی بچووکەوە پێی بڵێ کە زانیت متمانەیە و جێگای ئەوەیە خاڵی لاواز بە شەرمەوە وەری ناگرێت لە تۆ و ئیسیفادەی لێ ناکات لە کاتێکا ئەگەر تۆ لەو کەسەش دوور کەویتەوە یان پەیوەندیەکتان نەما ئەم شتە بەوە نەبێت جاڕ بگرێ و لە کۆڵانا و یان لە هەموو لە هەموو شارەکەیا دەنگ باتەوە کە تۆ ئەمە خاڵە لاوازەکانتە بیکا بە شەرمێ لەسەر تۆ بۆیە ئەم کەسە ئەڵێ کەسێکی باش نیە چونکە ئەمە خاڵە لاوازەکانێتی. بەڵام تا چەند ئەتوانین بڵێن ئەمە پەیوەندی ئەکرێ بە کلتورەوە هەبێت چونکە ئێمە لە پەیوەندی نێوان کەسیە تۆ ئازادیەک ئەیی بە خۆت لەوەی کە باسی ئەو شتانەت بکەی کە باشن یان ئەو شتانەی کە خۆت کەمتەرخەمیە هەنێک جار کەسەکە حەز ئەکا بەرامبەرەکەی یارمەتی با لە باشتر کردنی ئەو خاڵە لاوازانەی کە هەیە یانی ئەکرێ ئەمە ڕەبتی بە تا چەند ڕەبتی بە کلتورەوە هەیە؟ کولتور بەڵێ کولتور زۆر ئێمە لە مناڵیەوە کە پەروەردەی ئەو منداڵانە دەکەین بەڕاستی گرنگە کە فێری کەین چۆن پرسیار بکات ئێمە پرسیاری زۆر شەخسی فێری مناڵەکەین لە ئەوەڵەوە هەر زۆر بچووکە لە سێ ساڵیەوە کە زمانە کاتەوە باوکیەتەوە لە کوێ بوویت بۆ کوێ ئەچیت تەلەفۆنی بۆ کات بۆ نایتەوە یعنی پرسیاری شەخسی فێری ئەم منداڵە دەکەین ئەمە هەڵەیە نابێ پرسیاری شەخسی زۆر لە مناڵ بکەی یان کاتێک کە ئەچێت دایکەکە بۆ بازار چیو کڕی چیو هێناوەتەوە ئەی چیو کرد ئەم هەموو پرسیارە لە مناڵەوە دروسە بێ ئەمە پێی گەورە ئەبین پێی پەروەردە ئەبین وا ئەزانین کە لە یەکێکی بەرامبەریشمانە بینین ئەم پرسیارانە ئەکەین جاری وا هێشتا نایناسم یەکسەر لێتە پرسێ خێزانی پێک هێناوە چەند مناڵە هەیە لە چ گەڕەکێک ئەژیت چەنە معاشە هەیە کە ئەمانە هەمووی تایبەتمەندی بە خۆتەوەیە کە هیچ مرۆڤێ بۆی نییە هیچ پرسیارێکی لێ بکا خودی خۆت نەبێ ئەبێ بزانی بەڵام لە کۆمەڵگایەکی بڵێن ڕۆژئاوایە نەخێ پرسیار سنووری هەیە پرسیارەکان کە ئەیکات ئەبێ بە دوو وەڵامی بێت ڕاستەوخۆ نەبێ کە پرسیارەکەی چونکە کە ڕاستەوخۆ پرسیارەکەی تۆزێ قورسە جوابی بەیتەوە بەس کە ناڕاستەوخۆ بوو دوو فەرعی لێ بۆوە ئەتوانی لە فەرعێکیانا یان لە بەشێکیانا هەڵیبژێریت و جوابەکەی بەیتێ. ئەمە وەکو پرسیار وەکو ئەو هەستی فزولیەی کە هەمانە ڕێگە بە خۆمان ئەیەین پرسیاری زۆر شەخسی لە خەڵک بکەین ئەتوانین بڵێین هەر ئەم فێربوونی پرسیار کردنەیە وامان لێ ئەکا لە وتنیشا هەمان ڕێچکە بگرینە بەر بەڵێ. یانی شتی شەخسی خۆمان زۆر بە ئاسانی بیڵێین؟ بەڵێ ئێمە فێربووین لە پەروەردەمانەوە شتی تایبەتمەندی خۆمان قەت وا لێ ناکەین کە باس نەکرێ یان زۆر جار گەر پرسیارێکی لێ بکەن تۆ توانی پێی بڵێی بێ زەحمەت ئەمە موشکیلەی تۆ نییە ئەم پرسیارە لە من بکەیت یان پەیوەندی بە تۆوە نییە ئێمە لەم شەرمانە لە ناو کڵتورەکەمانا مەجالمان پێ نایە یان چی ئەکەین دوو کەس یەک ئەگرێت باسی سێهەم کەس ئەکات قەت ئەوەی بەرامبەرەکەمان فێر نابێ بڵێ ئەو کێشەی کە تۆ لەگە شەخسی سێهەمەتە پەیوەندی بە منەوە نییە تکاکەم بچۆ لەگە خودی خۆت قسە بکە لە کوڵتوری ئێمەیا ئەمە نییە زیاتر یەکتری گەرم کردنە زیاتر سەر شکاندنی یەکتریە و خاڵی لاوازی کەسەکان دایمە ئەبێ باسەکەین بۆی خۆمان بەهێزتر وا ئەزانین پیشانێ بەس ئەمە هەڵەیەکی زۆر گەورەی ناو خانمانە بە تایبەتی بۆی خەمە ناو قەوسێکەوە خانمان هەمیشە وا ئەکات بەرامبەرەکەی بە بچوکتر لە خۆی باسەکات بۆ پیاوانمان ئەمە خاڵی لاوازێتی، ئەمە جلوبەرگێتی، ئەمە شکڵێتی، ئەمە چوونە دەرەوەیەتی، ئەمە پەیوەندیەکانێ، پیاوەکە من ناناسێت. بەرامبەرەکەم ناناسێت خودی خۆمانین ڕێکلامەکەین بۆ ناو یەکتری خۆمان کەمتر پیشانەین و پاوە کڤینە دروست ناکەین پاوە ژنێکی woman دروست ناکەین بۆ ناو کۆمەڵگا بیهێنین ئەمە با فڵان کەس نمونەمان بێ قەیچەکە ئەمە بەهێزە ئەمە تواناکانێتی ئەمە کاری باشتری کردووە با پشتی بگرین بەداخەوە ببورن لە ناو خانمانا ئێمە ئەمە زۆر لاوازین. کەواتە وتنی ئەم خاڵە لاوازانەش وامان لێ ئەکا کە هەنێک جار خۆمان شتی خۆمان بڵێن چونکە یەکێک لەو گرفتانەی کە خەڵکی هەیەتی ئەڵێ لەگەڵ ڕەفیقێکما زۆر نزیک بووم یانی توانیم هەنێک نهێنی خۆم باس بکەم هەنێک گرفت کە لە ژیانما هەبووە هەنێک کەمتەرخەمی و کەموکوڕی کە هەبووە بەڵام دواتر کە پەیوەندیەکە پچڕاوە ئەو مەسەلەن یان تەهدیدی کردۆتەوە بەوەی کە نهێنیەکانت باس ئەکەم یان بەوەی کە ئەیاتەوە بە چاویا یان کەسەکە خۆشی دائیمەن لە ترس و دڵەڕاوکێی ئەوەیا ئەژی نەوەکو شتی زۆرتری بخاتە سەر و بڵاوی بکاتەوە. سێ ناسێنەرەوە بۆ دەستنیشانکردنی خاڵە لاوازەکانت. حەزنەکردن بە چالاکی و نەبوونی هەستی ئەرێنی لەبارەی بابەتەکەوە. لە هەر شوێنێک ڕووبەڕووی ببیتەوە هەست بە بێهێزی و کەم وزەیی ئەکەیت. بابەتێکە کە ئەزانیت کەسانی تر هەن کە باش بن تیایا. بەڵێ چونکە ئێمە وەکو باسمان کرد پێشتر ئێمە لە کۆمەڵگا کولتوورێکمان هەیە کە خەڵک ناوێکی هەرەونە زڕا ئیتر بە ناشرین باسەکرێ هەمیشە ترسی ئەمەمانێ دڵەڕاوکێی ئەم شتانەمان هەیە وەکو وڵاتانی کە نییە ئا خەڵک ئازاد بێ ئەگەر لە لە دینا تۆ چ دینێ ڵەبژەری ئازادی بۆ خۆت چ کەسێ خۆشەویستیەکەی بۆ خۆت ئازادی چ جلوبەرگێ لەبەرەکەی بۆ خۆت ئازادی چ پەیوەندیە سێکسیەکانیت هەیە ئەمە هەر زۆر تایبەتمەندی و شەخسیە بە خۆت لێرە ئەمەمان نیە هیچ شتێک تایبەتمەندی نیە هەموو کەس ئەبێ بۆ خەڵک بژیت یەعنی واو لێ ئەکا تۆ لە بەیانیەوە هەڵەسی هەتا ئێوارە ئەنوی بەس دڵی خەڵک ڕازی کەی چۆن هەستای چۆن دانیشتی چۆن ڕۆشتی چی قسەت کرد ئەبێ خەڵک پێی مورتاح بێ ئەمە ئەمە هەڵەیە ئەمە لە ڕووی دەروونی ئێمە نابێ ئەمە بکەین من ئەگەر دانیشتم لەگەڵ بەڕێزتا مەجموعەیە شتم هەبوو ئەبێ ئەونە سیقەم بە خۆم هەبێ ئەگەر باسیشی کەی لای هەموو کەسێک کێشەم نییە ئەگەر من شتێکی ئەونە بە بە شاراوی بەس یەک شتمان هەیە لە قسەکردنا هەمیشە کە شتێک ئەڵێ تخوا لای کەس قسە مەکە تخوا باسی مەکە لای کەس ئەمە واو لێ ئەکا بەرامبەرەکەت ئەو خوێنێتەوە ئەڵێ ئەمە ترسی هەیە لەسەر ئەم شتە ئەمە ناتوانێت ئەم شتەی لای خەڵکی کە بڵێ کەواتە بەس من هەمە ئەمە ئیسفادەی لێکا پێویست ناکا زۆر بە ئیسراحەت لەگەڵ خەڵکە بەرامبەرەکەت دانیشتی پاڵی لێ بەرەوە قسانی کە ئەیکەی بە پێی سنووری خۆت و شتی خۆشت تایبەتمەندیە پێویست ناکا هەموو کەس شتت کەواتە بزانێ. ئەتوانین بڵێین ئەو بابەتانەی کە تەئسیر لەسەر سومعەی کۆمەڵایەتی کەسەکە دائەنێ ئەوانە زۆر ئەتوانرێ وەکو خاڵی لاواز سەیر بکرێ و کەسەکە حەزەری لێ بکات؟ بەڵێ بێگومان لێرە بۆچی؟ چونکە ئێمە ئێستەش ئەگەر کچێک هەڵەیەک بکا ڕۆژانە خۆمان لەبەر چاوی خۆمان چەنەها کچ ئەکوژرێ ئێستەش لەبەر خۆشەویستیەک ئەکا خۆ جاری وا زۆر هەڵەکەش گەورە نیە چی کردوە هەڵەکە خۆشەویستیەکی لەگەر کوڕێکا کردوە کەسوکاری پێی ڕازی نین و یان کوڕەکەش ئەکوژن یان کچەکە لەبەرئەوە ئەمە وا لێکا ترس لە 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 ناو گەنجانمانا بە تایبەتی زۆر دروسەکا کە ناتوانێ بە ئازادانە خۆی بژی و وە لەگە بەرامبەرەکانیشیا بڵێ بۆیە کۆمەڵگا ئەم زەختە قورسەمان لێ ئەکا ئێمە ئێستەش لەسەر چی ئەژین مەسەلەن لەسەر حەیا و شەرەف ئەبێ ژیان بەرینە سەر بەراستی حەیا و شەرەف مەجموعەیە پێوەری هەیە من کە ڕێزم لە کەسێک گرت ئەمە بێ حەیای من بێت نەک لەبەرئەوەی کە لەگەڵ کوڕێکا قسەم کرد ئەمە بێتە سەر ئەوەی کە من لەگەڵ کوڕێکا قسەم کردووە ئەمە کەسێکی خراپم. پرسیاری کۆتاییم ئەگەر بتوانی وردتر باسی لێوە بکەی هەموومان پێویستیمان بەوەیە پەیوەندی کۆمەڵایەتیمان هەبێ پەیوەندی نێوان کەسیمان هەبێ زۆر جار کەسەکان ئەو دەردە دڵەی کە هەیانە ئەو معانات و ئازاری هەیەتی حەزەکا لەگەڵ بەرامبەرەکەیا بەشی بکا و متمانەشی هەیە بەو کەسە بەڵام هەنێک جار ئەوەی لێ ئەکەوێتەوە کە وەکو نوقتە زەعف وەرئەگیرێت کەواتە ئێمە ئەو شتانەی کە زۆر نهێنین و کە هەست دەکەین بە پێی کلتور و کۆمەڵگاکەمان بە خاڵی لاواز سەیر ئەکرێ کەواتە بۆ کێی باس بکەین؟ خاڵە لاوازەکانمان ئەوەی کە ئێمە ئەڵێین پێویست ناکا لەگەڵ تاکی کەسێکی ئەکادمیانە ئەبێ ئەکادمیانە تۆ قسە بکەیت مەسەلەن بۆ ئەوەی کە دەروونناسێک هەبێ یان فیسۆتێرەپیەک هەبێ یان ئیتر دکتۆرێکی دەروونی نایبنین لەمانە ئەوانە بەڕووی زانستەوە ئەچیتە لایان ئەوانە. کە تۆ چی ئەڵێی تۆ ئازادی لەگەڵیانا ئەوانە مەرجیان نیە لەسەر ئەوەی کە تۆ چی بڵێ یان چی نەڵێ یان سبەینێ بچێتە دەرەوە گفتوگۆ لەسەر و ئیشی تۆ قسە نهێنی بکا پارێزی هەیە و نهێنی ناشیناسیت. ناشیناسیت و ئەچیت بەس لەگەر کەسێکا کە لە ڕووی ئەکادمیەوە تێناگا لەو کێشە و گرفتانەی تۆ بەڵێ بە خاڵی لاوازەوە ئیسیفادەشی لێ ئەکا و تووشی ناو کێشەش دەکا کە ڕۆژانە ئێمە لەم شارەیا ئەیبینین لەسەر قسە و قسەڵۆک و خاڵی لاوازی مرۆڤەکان کە ئەکرێت چ کێشەی کۆمەڵایەتی لێ ئەکەوێتەوە لەبەرئەوە بۆ ئێمە زۆر گرنگە بزانین لەگەڵ ئەم کەسانە کە ئەبێت بەڕاستی میدیاش بۆ خۆی من ئەڵێم ئەمانە یەکێک لەو لەو point انەیە کە ئەبێت زۆر ئیشی تیا بکا کەسێک کە شارەزا نییە ڕێگا پێشەندەر بێ بۆ ئەوەی کە لە کوێوە دەست پێ بکا بچێتە لای کێ کێ باشە بۆ ئەمانە چونکە زۆر جارێ لە ماڵەوە دانیشتوە خۆ مەرج نییە هەمووی ئینتەرنێتی هەبێ و search ێ بکا بڵێ وەڵا ئەچم بۆ لای فڵان کەس بۆ ئەوەی من قسەی لەگەڵا بکەم بۆیە لە ڕووی میدیاکانەوە هەقە ژمارە هەڵواسرێ بڵاوی کرێتەوە ئەم سەنتەرانە هەیە ئەم دکتۆرانە هەیە ئەم دەروونناسانە هەیە کە لە ڕووی زانستەوە تۆ هاوکاری وەرەگریت و بەبێ ئەوەی تو کەسێکیش بزانێت چونکە کەس نازانێت کە تۆ ئەچیتە ئەو شوێنانەوە ئەو گفتوگۆانەی خۆت دەکەی چونکە ئەگەر نەیکەی بەڕاستی تووشی گەورەترین بواری دەروونی گرفتە بیت کە ناتوانیت پەیوەندی لەگەڵ هیچ کەسێکا هەبێت لەوە ئەچێ خۆت بەڕێزت بزانیت نەخۆشە دەروونیەکان ئێستا گەر باسی کەین لە سەرەوە تا خوارەوە زۆر زۆرە ئەگەر نەچی عیلاج وەرگریت یان بڵێین بە عیلاجیش نا ئەگەر بڵێ دواهاتی خراپتر خراپتر ئەبێت. لێ لێ ئەکەوێتەوە لەبەرئەوە زۆر گرنگە بچینە ئەو شوێنانە کەواتە ئێمە. پێشنیاری بەڕێزتان ئەوەیە کە سوود و یارمەتی لە کەسانی پسپۆڕ وەربگرین، چونکە ئەو کاتە ناچار ئەبین دەردەدڵ بۆ کەسانێک بکەین کە دواتر وەکو خاڵی لاواز وەری بگرنەوە. بەدڵنیایەوە. زۆر سوپاس بۆ بەڕێزتان، ئەرکت کێشا، نا بینەرمان سوپاس بۆ بێت، ئێوە. بەردەوام ئەبین. شەش هۆکار کە لە زۆرینەی بارەکاندا دەبێتە هۆی دروستبوونی هەڵەتێگەیشتن. یەکەم، جیاوازی بوونی ئەوەی بیرت لێکردۆتەوە لەگەڵ ئەوەی کە دەیڵێیت. دووهەم، زۆر قسەکردن و ئاڵۆزکردنی گفتوگۆکان. سێهەم، لەبەرچاونەگرتنی لایەنی ڕێزمانی لە پەیوەندیکردنی نووسراودا. چوارەم، زۆر بیرکردنەوە لەوەی کە ئەینووسیت یاخود ئەیخوێنیتەوە. پێنجەم، بەکارهێنانی ئیمۆجی و پیتی کورت لە بری بەشێک لەو ڕستەی کە دەتەوێت دەری ببڕیت. شەشەم، دانانی گریمانە و لێکدانەوەی جیاواز بۆ ئەوەی کە وتراوە، کە ئەمەش بەهۆی باش گوێنەگرتنەوە بێت لەوەی بیسراوە. ئەوەی لە پەیوەندی نێوان کەسییە زیاتر باسی لێوە ئەکرێت متمانەیە لە نێوان تاکەکانە وە لە هەمووی گرنگتر دەستنیشانکردنی ئامانجی ئەو پەیوەندیەیە کە لە نێوان ئەو دوو کەسە یاخود ئەو گروپەیە دروست ئەبێت چونکە زۆر جار هەڵە تێگەیشتنەکان لە جیاوازی ئامانجەکانەوە دروست ئەبێت. بەرنامەی ئەمجارەی دەرووندروستی پێشکەش کرا بە هیوای دەرووندروستی بۆ هەموو لایەک.